پلیسی هاتوچووە لە ڕۆژی چواری ئایاردا چالاکی جۆرە و جۆر بەو بۆنەوە ڕێک دەخرێت لە پارێزگای کەرکووکیش ئەو یادا هەفتەیەکی بۆ تەرخان کراوە لەو چوارچێوەیەشدا لە چەندین چالاکیدا ڕێنمایی پێویست بە شۆفێران و هاوڵاتیان ئەدرێت سەبارەت بە هاتوچۆکردن و سەلامەتی ژیانی هاوڵاتیان ساڵانە و لە چواری ئایاردا کە بە ڕۆژی جیانی پۆلیسی هاتوچۆ ناسراوە بەڕێبەراتی پۆلیسی هاتوچۆی پارێزگای کەرکووک لە سەر شەقام و شوێنە گشتیەکاندا با چەندین چالاکی جۆرە و جۆری هۆشیارکردنەوە و پێدانی ڕێنمایی بە هاوڵاتیان و شۆفێران ئەو ڕۆژە بەرز ڕادەگرێت بەڕێوەبەری پۆلیسی هاتوچۆی ناو شارش ئاماژەی بۆەوە کرد بۆ ماوەی یەک هەفتە و لە ڕێگەی چالاکیەکانیانەوە شۆفێران ئاگادار دەکەنەوە کە پابەندبوون بە ڕێنماییەکانی هاتوچۆ لا بەرژەوەندی هەمووانداە ئێمە وەکو بەڕێبەرایەتی پۆلیسی کەرکووک پیرۆزبایی لە سەرجەم ئەفسەر و کارمەندانی بەڕێبەرایەتیەکەمان و سەرجەم ئەفسەر و پۆلیسی عێراق ەکەین پۆلیسی هاتوچۆ بۆیە بەم بۆنەوە ئێمە ئەمڕۆ هەستاین بە دابەشکردنی هەندێک لە بڵاوکراوە لەسەر ڕێنماییەکانی هاتوچۆ بۆ خوێندکاران و بۆ شۆفێران هەروەها چالاکیەکانمان بەردەوام ئەبێ ئەم هەفتەیە هەر ڕۆژی چەند چالاکیەکمان دەبێ سەبارەت بە کۆڕ و سمینار بۆ شۆفێران و بۆ سەندیکای شۆفێران و بۆ کۆلێژەکان و بۆ قوتابخانەکان بەردەوام ئەبێ بە هەر سێ زمانی کوردی عەرەبی تورکمانی داواکەین لە شۆفێران پابەند بن بە ڕێنماییەکانی هاتوچۆ چونکە چەند پابەند بن بە ڕێنماییەکانی هاتوچۆ و بە خێرایی ئەوەندە ژیانی خۆیان و سەرنشینەکان سەلامەتە بن بەهۆی ڕێزنەگرتن و پابەند نەبوونی بەشێک لە شۆفێران بە ڕێنماییەکانی هاتوچۆ ڕۆژانە هاوڵاتیان دەبنە قوربانی و دووچاری زیانی جەستەیی و مادی دەبنەوە بۆیە پۆلیسەکانی هاتوچۆی کەرکووک داوا لە شۆفێران دەکەن پابەندی ڕێنماییەکانیان بن و هاوکاریان بن لە کەمکردنەوەی ڕووداوەکاندا پیرۆزبایی خۆمان هەموو خەڵکانی کەرکووک و ئەم شاراکەین ئێمە وەکو پۆلیسی هاتوچۆ خزمەتی ئەم شاراکەین و ئێمە بەڕاستی حەسەنێ لەسەر شارە بین هەسەنێ لەسەر شەقامەکانمین بۆ هاوڵاتی بەکەم ئێزانین بەڕاستی ئەبێ ئەوانش ڕێنمایی ئێمە وەرگرن و پابەندی ڕێنماییەکانی هاتوچۆ بوون ئێمە لە پێناوی ئەو شۆفێرانەیە لە جادەین داوای ئەوەیان لێ کەین مخالفات کەم بکەنەوە بەشم جۆرالی ئەوانەی ئەو مخالفانەی ئێمە کە پێیان بڵێن ئەوانە نەکەن هیوادارین پیرۆزبایی لە پۆلیسی هاتوچۆکەم و هیوادارم شۆفێرەکان پابەند بن بە ڕێنماییەکانی هاتوچۆوە و ئەرکوو ماندووبوونەکانیان پێی بزان و بە قسەیان بکەن و بەڕاستی ماندوون و ئیشە باشەکەن و شەو ڕۆژ لەسەر شەقامن و پیرۆزبایی لەم مرانە شەکەین و کە زۆر یارمەتی ئێمەیان داوە و زۆرش هاوکاریمانیان کردووە و هاوکاریشمان کرد جیاواز لە پارێزگاکانی دیکەی کوردستان و عێراق ڕۆژی جیانی پۆلیسی هاتوچۆ هاوشێوەی زۆرێک لە بۆنەکانی دیکە لە پارێزگای کەرکووک گرنگی زۆری پێدەدرێت و بۆ ماوەی یەک هەفتە چالاکی جۆرە و جۆری هۆشیارکردنەوە ڕێک دەخرێت بە مەبەستی پاراستن و سەلامەتی جیانی هاوڵاتیان هەڵکەوت ئازیز کەناڵی ئاسمانی کەرکووک ڕەوەند بەلا مەحموود جێگری یەکەمی لێپرسراوی مەڵبەندی کەرکووکی یەشێتی نیشتیمانی